لە چوار مانگی یەکەمی ئەمساڵدا زیاتر لە 3000 داوا لە دادگاکانی باری کەسی پەیوەست بە خێزان لە هاولێر و دەوروبەری تۆمارکراون لەو ڕێژەیەش نزیکەی 2000 داوا تایبەت بە هەلوەشاندنە و جیابوونەوەی هاوسەران بووە لێکتری ڕێژەی جیابوونەوەی هاوسەرەکان لە پارێزگای هەولێر لە سنتری پارێزگای هەولێر 1640 سکاڵا تۆمارکراون لە دادگای بەرایی دەشتی هەولێر 500 سکاڵا تۆمارکراون لە دادگای بەرایی خەبات 150 سکاڵا تۆمارکراون لە دادگای بەرایی شەقڵاوە 200 سکاڵا تۆمارکراون لە دادگای بەرایی سۆران و مێرگەسوور 300 سکاڵا تۆمارکراون لە دادگای بەرایی چۆمان 100 سکاڵا تۆمارکراون پارێزەرێکیش کە لە ماوەی ئەو چوار مانگەدا شەش کەیسی جیابوونەوەی لەبەردەستدا بووە و دەڵێت زۆربەی کێشەی ئەو ژن و مێردانەی داوای جیابوونەوە دەکەن هۆکارەکەی قەیرانی داراییە ئەو داوایانەی کە دێتە لامان و دێتە لە هاوپشەکان و لە پارێزەران زۆربەی زۆری ئەو هۆکاری جیابوونەوە و تەلاق لە ئێستادا قەیرانی داراییە ئەمە هاوڵاتیە هاتۆتە نووسینگەی ئەو پارێزەرە بۆ یەکلاییکردنەوەی کێشەکەی لە نزیکەوە گوێمان لە وتەی دەبێت پێشەکە ناوشاری هەولێر بۆم خانی گر بوو فعلەن بەس بەوەی ئەوی کە قەیرانی داراییانەوە تا پاشەکەوتنی موچە من ئێستا کە توانای ئەوم نیە ماگانە 270000 وەردەگرم چۆن بتوانم خانی بە 250000 بگرم هەفتانە مناڵێک حەفاظیەک و شیرێکی وێ بە 10000 نێر ئایا بژێوی ژیان چۆن دابین کەی تێکدانی شیرازەی خێزانی لە ماوەی چوار مانگی یەکەمی ئەمساڵدا وەک ئەو پارێزەرە ئاماژەی پێکرد مەترسیەکە لەسەر ڕەوشی خێزانەکان لە هەرێمدا قەیرانە دروستکراوەکانی حکوومەتی هەرێمی کوردستان هێندە قۆڵ بۆتەوە تا کاریگەری کردوتە سەر ژیانی تاک بە تاکی هەرێمی کوردستان وای لێ هاتووە تەنیا لە چوار مانگی یەکەمی ئەمساڵ زیاتر لە 3000 هاوڵاتی ئەم هەرێمە داوای جیابوونەوە و تێکدانی شیرازی خێزانی بکەن ساڵح هەرکی کێنن هەولێر